هەرگیز حەسوود مەبە. حەسوودی چییە؟ الحسد تمنی زوال نعم من مستحق لها وربما كان مع ذلك سعی من ازالتها ڕاغیبی ئەسفەهانی لە مفرداتا دەفەرموێ حەسوودی ئەو شتەیە بەڕێزم سەیری دڵی خۆت کە هەر وەختێک کەسێک شتێکی هەبوو بەڵام مستحق بوو کە هەیبێ خوێندکارێکە قوتابیەکە بەڕاستی سەعی کردووە ئاوی چاوی هاتووە ئەوەندە سەعی کردووە مستحقە دەرەجەیەکی بەرز بێنێ تۆ کە کوتیان کوڕی فڵان کەس لە فڵان کۆلێج وەرگیراوە پێت ناخۆش بێ لە دڵەوە حەزی پێ نەکەی ئەو هەموو خوێندنەی ئەو بەسە زمانە خوێندوێتی مستحقە لەو کۆلێژە بەرزە وەرگیرێ هەستت کرد لە دڵەوە پێت ناخۆشە وەڵایی تۆ یەکسەر حەسوودی ئەچێ قاڵبی حەسوودانەوە کەسێ دەوڵەمەندە بەڕاستی بە حەقی خۆی بە گەندەڵی بە دزی و فزی ئەم حکومەتە نەیکردووە بە کار و کەسابەت و ڕەنجی شان هەوڵی داوە بە جوتیاری بە کرێکاری بە حەماڵی بە بازرگانی حەقی خۆیەتی کە خوا پێی ببەخشێ لە دڵەوە حەزت کرد وانەبێ خوا لێی بستێنێ و نەیمێنێ ئەوە حەسوودیە جا زۆر جار ئینسان هەوڵیش دەدا لەگەڵیا کە لای بەرێ لێی ئەگەر هیچ دەسەڵاتی نەبوو کەسێ حورمەتێکی هەیە ناوێکی هەیە دەچێ لە شوێنان زەمی دەکا بوختانی بۆ دەکا ئێستا هەر لە فەیسبووکەکەدا سەیرکە کە من نیمە ڕەنبێ ئەوەی جەنابتان زۆرتان هەتان بێ هەر کەسێکت بینی لە فەیسبووکە کۆمێنتی ناشیرنی بۆ خەڵک نووسی کاکە فڵان کەست بەدڵ نیە هەر گوێی لێ مەگرە هەر گوێی لێ مەگرە کاتی خۆتی بەسەرەوە مەبە جوێنی نووسی بوختانی کرد تەشهیری کرد ئەوە حەسوودە ئەوە هیچ دەسەڵاتی بەرامبەر بە بەرامبەرەکە نییە ئیلا ئەوەی ناخی بە کۆمێنتێک دەردەبڕێ بە کۆمێنتێک دەری دەبڕێ حەسوودەکان ئێستا بە ئاشکرا دەبیندرێن ئەنجا ئەگە بۆی بکرێت دەشی کوژێ ئەگە بۆی بکرێت جاسوسی لەسەر دەکا ئەگە بۆی بختێ بوختانی گەورەی بۆ دەکات دەیکاتە زیندانەوە هەوڵ بدە تووشی بەڵای حەسوودی نەبی چونکە واللهی ئیسراحەت ناکەی من صحة الجسد من قلة الحسد، زانایان فەرموویانە، جەستەی ساخ پەیوەندیدارە بە دەروونی پاکەوە کە حەسوودی تێدا نییە، ئەو کەسانەی حەسوودن بەرامبەر بە خەڵک بە حەیاتی جەستەیان ئیسراحەت ناکا، چونکە ناوەیان پڕە، ئەو دەبینێ لە خۆشیەکایە، ئەو دەبینێ ژنەکەی باشە، ئەو دەبینێ منداڵەکانی زیرەکن، ئەو دەبینێ لە بازرگانیەکەی سەرکەوتووە، ئەو خانووەکەی گەورە کرد، ئەو عەرزێکی باشی کڕی، ئەمیش بە هەموو خۆشیەکی خەڵک ناڕەحەتە دەروونی بەڕێزان پڕ پڕ دەبێ کە دەروونی پڕ بوو دایمە ڕەنگی زەردە دایمە بێتاقەتە دایمە خەمبارە ئەمجا جەستەی تێک دەچێت دایمە جەستەیەکی ماندوو شەکەتی هەیە تووشی ئەنواعی نەخۆشی دەبێ بۆیە ئەگەر دەتەوێت جەستەت ساغ بێ دەروونت پاک بێ قەت سەیری ماڵی خەڵک مەکە قەت بیری خۆت بە کەسەوە مەشغوڵ مەکە بڵێ خوای گەورە بۆ خۆی باشتر دەزانێ خوای گەورە عەدلە، دیارە ئەو بۆ ئەوە باشە و ئەمە بۆ من باشە و من لە حیکمەتەکەی ئەمڕۆ تێناگەم ڕەنبێ ساڵێکی کە ڕەنبێ لە قیامەتا تێی بگەم خوایە کارم بەسەر کاری تۆوە نییە خوایە هەموو کەسێک هەیبێ کەس بەڵا و مسیبەت و نەخۆشی و هەژاری نەبێ کێ لە هەژاری کەس قازانجی کردووە بەس واللهی لە بوونی خەڵک لە منداڵی ساڵحی خەڵک لە خێزانی ڕێک و پێک بەخوا من و تۆش لە ماڵەکەیا سوودمەند دەبین توخوا گەڕەکەکەت چەند ماڵێکی ڕێک و پێک و عایلەیەکی موئەدەبی تێدایە بۆ تۆ قازانجە یان نا؟ ئەگە کوڕەکانیان سەرخۆش و بێهۆش بن، ئەگە چەک بە شان و چەکمەشان بن، وەڵاهی بۆ ماڵ و منداڵەکەی تۆش زەرەری هەیە، بەیانی شەڕت پێ دەفرۆشێ. بۆیە حەز بکە هەموو کەس لە خێرا بێت، چونکە ئەو خێرە پڕیشکی بەر تۆ دەکەوێ. حەز مەکە کەس تووشی بەڵا بێت، چونکە بەڵاکەی بەر تۆ دەکەوێ، پڕیشکێکی بۆ ماڵەکەی تۆ، بۆ ماڵ و منداڵی تۆ، بۆ کەسوکاری تۆ دێتەوە. من ظن ان الرزق یاتی بقوة ما اکل العصفور شیئا مع النصر ئیمامی شافعی چەند جوان فەرموویەتی فەرموویەتی بیر بکەوە واللهی ئەگەر ڕزق و ڕۆزی بە قووەت و شان و بازوو بوویایە ئەبوایە لە هەر شوێنێ هەڵۆ هەبوویایە چۆلەکە دەنکە گەنمێکیشی دەست نەکەوتایە دەی چۆلەکە بەو بێهێزی و لاوازی خۆیەوە، هەڵۆش بەو هێز و گوڕ و تین و چاوتیژی خۆیەوە، زۆرجار بەخوا چۆلەکە تێرترە لە هەڵۆ. ئەبوایە خۆ ئەگەر هەڵۆ هەبێت چۆلەکە لە هیچ شوێنێ نانی دەست نەکەوێ، گەنمی دەست نەکەوێ، دان و خواردنێکی دەست نەکەوێ، بەڵام دەستی دەکەوێ، ئەوە خوایە کە لە سەروو هەمووانەوە کاروباری خۆت بەو بسپێرە.